دش باتیرۆر مەدالیای ڕێز لێنانی بەخشیە ژمارەیەك لە کەسوکاری سەربەرزی شەهیدانی قەزاکە. کەسوکاری شەهیدانیش دوو پاتیان کردەوە، ئەوان سەربەرزن بە شەهیدەکانیانەوە و درێژە پێدەری ڕێبازی پیرۆزی ئەوان دەبن. وەک ڕێزێک بۆ خەبات و تێکۆشانی شەهیدە سەربەرزەکانیان، کۆمەڵەی ڕێکخستنگیرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستان مەدالیای ڕێزلێنانی بەسەر ژمارەیەکی زۆر لە کەسوکاری شەهیدانی قەزای کفریدا بەخشی. ئەمڕۆ خەڵاتی کەسوکاری ڕێکخستە دێرینەکان و ئەو کەسانەی کە پێش ڕاپەڕین شەهید بوون یان ئەعدام کراون لە ڕیزی ڕێکخستنە دێرینەکانە، ئەوانەی کە بینیتان ئەوە کەسوکاری شەهیدە ڕێکخستنە دێرینەکانە کە ئەعدام کراون لە ڕیزی ڕێکخستنە، خەڵاتی ئەوانیش کراوە. هەرچەندێ خەڵاتەکە شتێکە هەر یانی شتێکی نەفسیە، ئیجنا هیچ شتێکی مادی تیانیە، تەنیا خەڵاتێکە بۆ ڕێزێنان لە گیانی ئەو کەسانەی کە لە ڕۆژە سەختەکانی خەباتی میلەتەکەمانە لە کونجی زیندانەکانی بەعسا گیانی خۆیان کردە قوربانی بۆ ئیسا میلەتەکەمان بە ئازادی بشی. دابەشکردنی خەڵاتە بەسەر ئەو هەواڵانەی کە کاتی خۆی گیراون و لە سێدارە دراون و یان ئەعدام کراون یاخود کۆچی دواییان کردووە، ئەوەش بە ئەرچی سەرشانی خۆمانی دەزانین کە خەڵاتی ڕێزلێنانیان بۆ بکەین. کەسوکاری شەهیدانیش ڕایگەیاند ئەوان سەربەرزن بە خەبات و قوربانیدانی شەهیدەکانیان و وەک هەمیشەش درێژە ڕێپێدەری ڕێبازە پیرۆزەکانیان دەبن، چونکە پاراستنی خاک و گەل و نیشتیمان ئەرکێکی پیرۆزی نیشتیمانی و نەتەوایەتیە. ئێمە وەکو کەسوکاری شەهیدان ئەمڕۆ ئامادە بووین بۆ ئەم مەدالیای ڕێزلێنان بۆ کەسوکاری شەهیدان. من وەکو پێشمەرگەیەکی یەکێتی نیشتیمانی کوردستان بەڵێن دووباتەکەینەوە لەسەر ڕێبازی شەهیدانمان ڕێبازیان بەر نەدەین و هەمیشە داکۆکی سەرسەختیان بین، ئەتا دوادلۆپی خوێنمان بە گیان و جەستە ئامادەین لە پێناوی خاکی کوردستانە هەموو خوێنێکمان بڕێژین کە خوێنمانیش ڕشتووە لەم شەڕی داعشا. نابووترین تیرۆریست لەم سەرزەمیەدا داعش، ئێمە وەکو کەسوکاری شەهید بەڵێن نەدەین و بەڵێن دووپاتەکرێنەوە کە هەمیشە لە ڕیزی پێشەوەی قوربانیدانەکانە بین و لە ڕیزی پێشەوە بین لە بۆڵەگیکردن لەم خاک و خەڵکە، و داواکارم لە هەموو کەسوکاری شەهیدەکان کە هەمیشە کەسوکارگەی خۆیان لەبیر نەچێشەدەکان لەبیر نەکەن و لە ڕیزیەکردنی شی کوردستانە پابەند بن بە بەرنامە پێوەگەی شی کوردستانەوە. بەخشینی مەدالیای ڕێزلێنان لەلایەن کۆمەڵەی ڕێکخستنەگیرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە لە کاتێکدایە کە قەزای کفری وەک شارێکی دیارینی کوردستان شارێکیشە پڕ قوربانی و خاوەن سەروەریە و بە سەدان شەهیدی لە پاش و پێشی ڕاپەڕیندا بە کوردستانی دایک بەخشی. لە قەزای کفریەوە، دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. بەڕێوەبەرایەتی ڕێگەزنامەی کەرکووک وەک پشتیوانی